دوای دو سال و نیو لە سەپاندنی سیستمی پاشەکەوتی موچە و نەدانی موچەی تەواوی فەرمانبەرانی هەرێمی کوردستان لەگەڵ بەڕێوەچوونی ناڕەزایی و خۆپیشاندانی سەرتاسەری خەڵکی کوردستان لە دژی ئەو دەسەڵات و حکومەتە جارێکی تر نێچیروان بارزانی سەرۆکی حکومەتی هەرێم وەگەوەی هەنگی لە دارادۆزی بێتەوە یاخود وەک لە دوای 27 ساڵ حکومڕانی داهێنانێکی نەمری پێشکەشی خەڵکیم هەرێمە کرد بێت لە کۆنگرەیەکی ڕۆژنامەنووسیدا و بەو نیازەی بەخسەکانی ئاوێک کات بە ئاگری خۆپیشاندانەکاندا هاتەوە بەردەمی ڕۆژنامەنووسان و با فەرمانبەران و هاوڵاتیانی ڕاگەیاند پاشەکەوتی موچەمان بۆ کەمکردنەوە کەمکردنەوەی پاشەکەوت یاخود دەستکاریکردنی ئەو سیستەمە غەریب و عەجایبەی کە بە تەنها لە قەڵەمی حکومڕانی پارتی و یەکێتیدا جێگەی دەبێتەوە و لە هیچ سیستەمێکی دنیا هاوشێوەی نییە نەک هەر نابێت وەک مژدانەیە خود دەستکەوت تەماشا بکرێت بەڵکو دەبێت ببێتە مای شەرمەزاری و نەنگیەکی وەهاش بۆ حکوومەت کە لە داخا سەرانی ئەو حکوومەتە سەری خۆیان هەڵبگرن ئەوە تانێ ئەو کاتی ئەم نێچیرەوانەی ڕۆژانە 1 میلیۆن بەرمیل نەوتی دەفرۆشت و پارەکەی نەدەهێنایەوە و گلەیی لە بەغدا دەکرد کە موفلیسە و پارەی نییە لە ئێستادا زۆر عاقڵانە وەک کەسێکی خێرپێکراو سوپاسی حکوومەتەکەی بەغدا و سەرۆکەکەی دەکات کە بڕەپارەیەکی کەمیان بۆ ناردووە لە شوێنی خۆی بوەستێنین ئێمە هەمیشە تەقدیرمان هەیە و ڕێزیشمان هەیە و سوپاسیشمان هەیە بۆ ئەوە ئەمریکا ئەم مژدانەی سەرۆکی حکوومەتەکەی پارتی و یەکێتی لە کاتێکدایە نەک هەر هیچ بەڵێنێکی کۆنکرێتی تێدا نییە بۆ جێبەجێکردنی بەڵکو ئەگەر بەپی کارنامەی چەندین ساڵی پێشوویان بێت لە درۆیەکی گەورە زیاتر هیچی تر نیە و تەمەنی زۆر بڕناکات نەک لەبەرەوەی کەوا داهاتیان نییە بەڵکو لەبەرەوەی کەس نازانێت داهاتی نەوت و داهاتی ناوخۆ و تەواوی داهاتە لابەلاکانی تر چی لێ دەکەن و ڕەوانەی کام بانکی دەرەوەی دەکەن هاوکات هەر بەپی قسەکانی خۆیان و بەپێی ئەو هەموو ئەگەرانی باسی لێوە دەکەن ئەگەر هیچ ڕوونەدات و هاوکێشەکان بەو جۆرە بن وەک خۆیان دەیڵێن ئەوا بەردەوامی موچە بەو سیستەمە پەیوەستە بە ئەم هاوکێشەیەوە هاوکێشەی چۆنیەتی دابینکردنی موچە لەلایەن حکومەتەوە ئەگەر بەغدا 307 ملیار دینار بنێرێت ئەگەر 375 ملیار دینار وەزاری سامانە سروشتیەکان دابینی بکات ئەگەر ئەمریکا مانگانە 25 ملیار دابین بکات لە ئێستاشدا و دوای وردبوونەوە و تێفکرین لە داهێنانەکانی حکوومەتی هەرێم لە چۆنیەتی دابینکردنی موچەی موچەخۆران و هەموو ئەو بەڵێنانەی کە لە پێشووتردا داویانە بەوەی گوایە حکوومەتی هەرێم بەپێی داهات دەستکاری موچە دەکات و حکوومەت هەر 30 ڕۆژ جارێک موچە دابین دەکات کەچی هیچیان لێ جێبەجێ نەکرد حەقی خۆیەتی موچەخۆران باوەڕ بەخسەکانی بەرپرسانی ئەم حکوومەتە نەکەن و بپرسن ئەرێ تاکەی دەست لە درۆ بەڵێنی پووچ هەڵناگرن